قصيدة شعري ديروكي هەڵەبجە. من هەڵەبجەی شەهیدم لە باشوور، من هەڵەبجەی شەهیدم لە باشوور، سروش کێوی باڵامبۆی بە من بەخشیوە، شنروێ و سورێن شورای پشتم لە باکوور، ڕۆژ هاوام ڕووباری سیروانە و شارە زوور، نەخشی گەردوونە دێ بەرەو خوار وا لە ژوور، نەخشی گەردوونە دێ بەرەو خوار وا لە ژوور. من لە سەردەمی عوسمانی چەپەڵدا، لە سەردەستی جاف و بەگزادەی شیوە کەڵدا، بناغە و بنیاتم دانرا بە سێزدە ماڵە، ماومەوە تاکو ئێستا وا سەدان ساڵە، ماومەوە تاکو ئێستا وا سەدان ساڵە. من هەڵەبجەی شەهیدی کوردستانم، قایم خانی شارم بوو عادیلە خانم، مانای هەڵوژەم ئەلەبجای ئەرسەلانم، نە حەلەبی بچووک نە عەجەبای فارسانم، نە حەلەبی بچووک نە عەجەبای فارسانم. نالی شعری کلاسیک و شعری نوێی گۆران، شاهۆ و خورشیدە بابان و ئەژی گۆران، تایربەگی جاف و کوڕە جافەکەی موختار، حیلمی و ساڵحی شارە زوور و ساڵحی هەژار، جەمیل سائیب و مەولەوی و ناتق، عین عین شەولم و کاردۆخی و نالین، لە شارەکەم لەدایک بوون هاتنە ژین، لە شارەکەم لەدایک بوون هاتنە ژین. منم هەڵەبجەی شەهیدی چیمیای و ئەنفال، لە ڕەشبگیری هەشتا و حەوت و حەفتا و چوار، ماڵم تاڵان کرا و ڕۆحم زیندە بە چاڵ، وێنا ناکرێ مەگەر هەر بوترێ بەزار، یەکەم چەخماخەی دوو شۆڕشم لە دێ لە شار، یەکەم چەخماخەی دوو شۆڕشم لە دێ لە شار. یەکەم شەهیدم فاتیحی لاو بوو، لە بوێری ئەودا دوژمنم لاڵ بوو، بە تۆپ و تەیارە و زەبری ناپاڵم، کۆمەڵکوژی کردین زۆرداری زاڵم، کۆمەڵکوژی کردین زۆرداری زاڵم. سێ ڕۆژ لە دوای یەک لە شازدەی سێوە، ساردین و غەردەل بە بۆنی سێوە، ساڵی شەهید بوو ساڵی هەشتا و هەشت، 5,000 هەناسە فرین بۆ بەهەشت، 5,000 هەناسە فرین بۆ بەهەشت. کوردینە بەڵێندەن تەبابین بێ دوو سێ، دەست لە ناو دەستکەین لە ئەمڕۆی شازدەی سێ، کوردینە بەڵێندەن تەبابین بێ دوو سێ، دەست لە ناو دەستکەین لە ئەمڕۆی شازدەی سێ، بۆ ئازادی گەل و گشت تاکە کەسێ، چەوسانەوەمان بۆ ناحەزان نەڕەخسێ، چەوسانەوەمان بۆ ناحەزان نەڕەخسێ. هەموو دنیا و عومەری خاوەر شاهێدن، هەموو دنیا و عومەری خاوەر شاهێدن، هەڵەبجە و هێرۆشیما و ناکازاکی، سمبولی گەل دەستە خوشکی شەهیدن، سمبولی گەل دەستە خوشکی شەهیدن، بۆ سرودی شەهید ناونیشانی نەشیدن، بۆ سرودی شەهید ناونیشانی نەشیدن.